بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. شوي 24 رمضان یەکێکە لە شەو مبارەکەکان وإن شاء الله ئەم شەوەش وەکو شەوانی تر بەڕێی مناجاتە و توێژێک لەگەڵ خۆمانەکەین. وەختێک ڕۆح لە جەستەی فانی دەرەچێت. ڕێم بن بە حاڵیانتان پێ بڵێم، جەزبەی دەف و فرمێسکی نەیەکی شکاوتان پێ بڵێم. ڕێم بن حاڵی پەرێشانی ڕۆحی زۆرینەی کاروانەکەی باوکە ئادەمتان پێ بڵێم. ڕێم بن با ڕۆحم لەم جەستە فانیە دەربچێت. ئەوەندە ناکەسمان بینی کە دنیا بێکەس بێ و ئیتر بەس بێ، کە ڕێمەدرێک گەشتی نەمری بەرزەخ لە بینی دوو دەستەی فریشتەی گیان کێشانە دەست پێ بکەم، ئیتر ژیان دەست پێ ئەکات. ئیتر بەخەبەربوون دەبێتە حاڵی دایمیم. ئیتر لە کاروانی هەرگیز نەدیوەی ئەڕواحەکانە هێواش دەست بە ڕۆشتنی خۆمەکەم. بەڵام چ ڕۆشتنێک، چ ڕێگایەکی بێسنوور. ژیان لەوێ دەست پێکە. وەختێ بیابانی دنیا بەجێ دێڵین، لە مێرگە جوانەکانی ئەوێ خۆمانە بینینەوە. وەختێک منزەلیقەکانی تەماع و جەشع و شاهوەت و کورسی و گزی بەجێ دێڵین، وەختێ مۆڵەتی لێرە دەرچوون و هیجرەتمانە درێت، سەربەرە و ژوور بۆ مەلەکوتی ئاسمانەکان نەک بۆ گۆڕ و قوڕوتیاچوون سەرەکەوین. وەختی یەکەم سات و چرکە کە لەم جەستە گۆشتینە دوورە بین، ئازاد ئەفڕین. ئیتر نەبینرا و نەبیسرا و بە بیر نەهاتووەکانە بینین. بەخچە و تافگە و دارستان و جوانیەکانی دنیا جوانن، بەڵام کاڵن، بەڵام فانین. کە ئێرە تێپەڕێنی خاوەن باخ و بێستانە بینی، باقی هەمیشەیی ئەبینیت. مەترسن لەوەی ماچی 2 مەتری ژێرزەوی بکەن. ئەبێ بچن گۆڕستان تافگەیەکی بەخوڕە و دەڕژێتە ئۆقیانوسی بێسنوور. مەترسن وەختێ لە شیوی فرمێسک و حەسرەتی ئێرە بارەکەین، ئەو کاتەزانی کە دنیا چ دەناعەت و زوڵوماتێک بوو، ناوی مەدەنیەتی نێنرا بوو. چۆن ژیانێک بوو کە جەستە لە ڕۆح بێ بەشکرا بوو. دۆڵی تاریخی وەحشەت بەجێ بێڵن، دەست ببەن چرا ڕۆشنەکانی حەڵقەی زیکر و مەجرەیاتی سکوونەتی دۆستانی خوا بۆ ئەم 4 ڕۆژەی ژیانتان بێنن، زستانی بکەن بە بەهار. ئەم دابڕان و دووریە با بەس بێت. بۆچی نیشتیمانی ئەمری لە دەستبین لە پێناوی ئێرەیەکی بێبەقای دنیا؟ وەرن با ڕەنگی پەڕیوی گوڵ بۆ جوانی جارانی خۆی بگێڕینەوە. کاتمان ڕۆیی، عمر ڕۆیی، فریای ڕۆ و شیوەنی ڕۆشتنیشی نەکەوتین. ئێمە چەندین ساڵە لە جەژنە گەورەکان دوورین، جەژنی وێرد و تەسبیحات، نرکەی زیکری حاڵگرتوان، کەناری لاپاڵی بە گوڵ پرژاوی عاریفان، نەسیمی تەسبیحاتی بەرەبەیان، ئاوازی پڕجۆشی جەوشەن و ئەجرنا من النار. مەجلیسە جوانەکانی ساڵحان بگێڕنەوە. تەسبیحات بەبێ گیان ناکرێت. قورئان بە ئەنانیەت و ڕق و غرورەوە لەبەر ناکرێت. چرا بەبێ زەیتونە و تەڵ نابێت. سنەتی ڕەسوول الله صلی الله عليه وسلم لە بەهاری دڵەکانە گوڵ و لالە و نێرگزی بە شوێنەیی بە ئاوی نیەت پاکی و ئیخلاس و ئیستیقامەت شینە بێت. هەڵ ناتۆقێت، خۆڕسکانە سەوزە بێت، بە ئەسپایی گوڵەگرێت، بە سکوونەت و بێدەنگی پێ ئەگرێت، بە محبەت ئەبێتە چەپک و دیاری و بە سنگ و بەرۆکی خۆشەویستێکەوە دەمرێت. چیرۆکی گوڵی سنەتی بەم جۆرەیە. سنەتەکان قاڵبووی حاڵن. جەنگەڵ و جەنگ و کوشتار سنەتی ئەو نەبوو. ڕق و قین و تەکفیر و تەفسیق و لاڕێ ڕۆشتن ڕێی ئەو نەبوو. ناوچاو گرژی و مۆڕەکردن لە مزگەوتی ئەو نەبوو. ڕەنگی پەڕیوی گوڵ بگێڕنەوە،
بۆنی لە دەستچووی گوڵ بهێننەوە هەناسەی ساردی باخەوان بە ئومێدێ ئاشنا بکەنەوە نەهامەتی و بۆ کڕووزی ئەم سەدە تاریکە وەک پاڵەوانەتی بۆ کەس مەگیڕنەوە چاوەڕوانی مەردی مەردان قارەمانی هەستانەوەی ئاخر زەمان بن بە بەردی بناغی ئیمان و محەبەت و خەمی ئوممەت ئەکرێت ئەم قارەمانیە بەم جۆرە ئەنجامەدرێت ئێستا تۆ خشتێکی ئەو قەڵا گەورەی گەڕانەوەیت سوارە سەر بەرزەکان کە هاتنەوە یەکەم وچانی هەستانەوە لە ژێر خشت و یەکەم دیواری قەڵا قەدیمیەکەی تۆدا دەدەن دەی تۆ لێرە ئەوانیت تۆ لێرە سوارەی مەیدانیت ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم آمين يا مجيب السائلين